ئەمەوێ ئاماژە بە قسەیەکی خۆت بکەم، لە وتارێکدا باس لەوە ئەکەی کە من دڵم بە گەنجێک خۆش نییە کە دووڕکات نوێژ بکا و سەری کز کا و بڕوات. من کەسێک مەوێ کە دیفاع لە ئیسلام بکا و. ئەوە ئەو ئیسلامەیە کە ئەبو جەهل ئەیەوێ. ئەبو جەهل بە ڕەسوڵ اللە وت صلی اللە علیە وسلم ئەی نوێژی خۆ بکە وەقی کەسێ نەبێ. بۆ خراپە ئەوە؟ خراپە. چۆن ئەبێ هەقی کەسێ نەبێ؟ چۆن ئەبێ هەقی کەسێ نەبێ؟ بە ئیسلام سەرخە. بەقەدەر سەرخستنی ئیسلام تۆ هەیت. بەقەدەر سەرخستنی ئیسلام تۆ قەدر و قیمەتە هەیە لەلای اللە و لەلای عەبدەکانی اللە. نمونەیەک هێنیتەوە ئەڵێی کەسێک لە جەنگی خەیبەرە بەبێ ئەوەی ڕکاتێ نوێژ کات ئەچێتە بەهەشتەوە. بەڵێ لەبەر ئیسلام سەرخە مەوقیفی هەیە. ئەو حەدیثەکەی صحیحە شوانێکە ئەو دەقەیە موسڵمانە بێ ئەڵێ ئێمە لە پێناوی چیا ئەم شەڕە لەگەڵ یەهود ئەڵێ جیهاد. یەکسەر دەست ئەداتە شمشێر و لەگەڵ ڕەسوڵ اللە جیهاد ئەکا وەفات ئەکا عەسرەکەی فریای نوێژ ناکەوێ بیکا. پێغەمبەر صلی اللە علیە و سلم فەرمی نوێژێکی نەکرد چویە بەهەشت. هەر جگە لەوە ڕەسوڵ اللە صلی اللە علیە و سلم فەرمی اللە جل جلاله وەحی ئەکا بۆ مەلائیکەتەکانی ئەڵێ فڵانە قەومی سەر زەوی لەناو بەرن. ئەڵێن بۆ؟ مەعسیەتیان کردو. دێنە خوارەوە لە ناوی بەرن ئەبینن پیاوچاکێکی تیایە دینداریەکە لە شەو نوێژایە. ئەڵێن پەروەردگارم پیاوە چاکەی تیایە خۆ خراپ نیە بۆ لەناوی بەرین ئەڵێ لەبەرئەوەی ڕۆژێک دەم و چاوی گرژ نەکردووە لە پێناوی دینەکەی منە ئاسایی بۆ بەلای ئەم کەس خراپ بێ نوێژی خۆی کردووە کەسی نەبوو ئەڵێ بەو دەست پێ بکەن نابێ یانی تۆ دەست بگری بە کڵاوەکەی خۆتەوە قی کەسێ نەبێ ئەمە دینداری نیە رسول اللە صلی اللە علیە وسلم فەرموێ لا یمنعن احدکم مهابە الناس ان یقول بحق سمعه او علمه او رآه فانه لا ینقص من الاجار شیئا ولا یقطع الرزق ترس لە خەڵکی وا لە یەکێکتان نەکا حەقێکی دیوە یا بیستوێتی یا ئەیزانێ نەیڵێ ئیسلامی پێ سەر نەخا چونکە بەڕاستی نە ڕزق کەمەکە نە ئەجەلیش پێشەخا لە فەرموودەیەکی ترا فەرموێ لا ينبغي لمؤمن ان يذل نفسه هیچ ئیماندارێ بۆی نیە خۆی زەلیل کە. وتیان چۆن خۆی زەلیلەکا؟ یری امرا للە علیه مقال فلا یقول فیه شتێک ئەبینێ فەرمانی اللە ی لەسەرە قەدەغەی اللە ی لەسەرە هیچ ناڵێ لەبەردەمیا بێ مەوقیفە بێ سەری ناخا و دینە ئەفەرمێ لە ڕۆژی قیامەتا اللە جل جلاله بانگی ئەکا ما منعک ان تقول في کذا وکذا باشە تۆ بۆ ئەو ئیسلامەوە سەر نەخست بۆ بێ مەوقیف بووی لە ئاسیانی ئەفەرمێ خشیة الناس لە ترسی خەڵکیەوە عوزری هەموومانە. ایای کنت ان تخشی احق ان تخشی تۆ حەق وابوو لە من بترسی ئەی نەم وتوە فلا تخافوهم وخافونی ان کنتم مؤمنین فلا تخشوا الناس واخشونی ان کنتم مؤمنین حتی سەرخستنی یەک برای موسڵمانێ تۆ واجبە لەسەرت رسول الله صلی الله علیه وسلم فەرمی هەر ئیماندارێ لە هەر جێگایەکە حەدیثەکە لە سوننی ترمذی هاتووە بە عەرەبی و کوردیەکەی نەڵێم کات زۆر بەرێ لە هەر جێگایەکە ببینێ برایەکی موسڵمانی ناموسی هەتکەکرێ لە کەسایەتیە درێ دیفاعی لێ نەکا سەری نەخا پشتیوانی نەکا ئەفەرمێ ئیلا اللە جل جلالە لە جێگایە زەلیل یەکە لە شوێنێکا زەلیل یەکە کە پێی خۆشە سەرکەوتوو بێ تیایا وە ئەفەرمێ هەر موسڵمانێکیش دیفاع لە برایەکی بکا بە کەلیمەیەکیش بێ لە ناموسی بێ لە کەسایەتی بێ کە سوکایەتی پێ کرێ لە جێگایەکا ئیلا اللە جل جلالە سەری ئەخا لە جێگایەکە کە پێی خۆشە سەرکەوێ. ئەم شتانە زۆر خەتەرە ئینسان ئاوا پشتی تێکردووە وازانێ هەر بێت و بڕوا تەواو ئیتر ئەو ئەولیایە و پیاوی چاکە و شامیشە نەخێر وا نییە ئەسڵەن کنتم خیر امە بەچی اخرجت للناس بەچی تامرون بالمعروف وتنهون عن المنکر ئێوە بۆ ئومەتێکی پڕ خێرن لەبەرەوەی دەست ناگرن بە کڵاوی خۆتانەوە نوێژ ناکەن و هەقی کەستان نەبێ نا فەرمان بە چاکە ئەکەن و قەدەغەی خراپە ئەکەن ئەمە بابەتێکە یانی لە دینی ئێمەیا بڕێنراوەتەوە تۆ هەیت بەقەدەر سەرخستنی دینەکەت حەجمە هەیە چ لە ئاسمانەکان چ لە زەویە. ئەبو جەهل بە رسول اللە وت صلی اللە علیە وسلم لا تسب آلهتنا کاکە دژایەتیمان مەکە بڕۆ نوێژی خۆ بکە واقی کەسێ نەبێ یعنی وای پێ وت بەس رسول اللە صلی اللە علیه وسلم ڕازی بوو بۆ دینە ڕازی نەبوو بۆ دینە نا وتی نەخێر منم کەلیمەیە سەرخم بێ سەری خەی واجبە لەسەر. زۆر باشە مامۆستا من هیچم نەما بۆ وتن ئەگەر تۆش هیچت نەماوە من کۆتایی بە بەرنامەکەم دێنم. وەڵاهی تەنها داواکارم لەو خەڵکە بەبێ ئایات و ئەحادیث قسە نەکا چونکە بەڕاستی ئەگەر بەبێ ئەوانە قسە بکا ئەوە خۆی لە گومڕایی ئەدا رسول اللە صلی اللە علیه و سلم فەرمووی ترکت فیکم ما ان تمسکتم بهما لن تضلوا بعدی ابدا فەرمووی دوو شتم تیا بەجێ هێشتوون ئەگەر دەستی پێوە بگرن دوای خۆم گومڕا نابن کتاب اللە و سنتی. هەر کاتێ زانیت سەرت لێ شێواوە گومڕا بوویەوە دەست لەو دوانە بەرە بگەڕێرەوە بۆی چارەسەرەکەی لەوێ.